چینە خزمەتی فەرموودەیەکی رسول اللە صلی اللە علیه وسلم کە زۆر گرنگە هەموو موسڵمانێ بیزانێ لەو بابەی کە فەرموودەی رسول اللە و صلی اللە علیه وسلم و بەشێکی گرنگە لە دینەکەی و گرنگە هەموو باوکێکیش بیزانێ، هەموو پەروەردەکارێک بیزانێ، چونکە پەیوەستە بە پەروەردەی منداڵەوە و بە تایبەت تاکی موسڵمان. فەرموودەکە عەبدوڵڵای کوڕی عەباس ئەیگێڕێتەوە ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ، فەرمێ كنت ردف النبي صلى الله عليه وسلم، لە ڕیوایەتی ترا فەرمێ كنت خلف النبي، فەرمێ لە پشتی رسول اللە وە صلی اللە علیه وسلم لەسەر گوێدرێژێک سوار بوو بووم و ڕێمان ئەکرد. فەرمێ رسول اللە صلی اللە علیه وسلم بانگی کردم فەرمووی یا غلام. غلام کەلیمەیەکە لە زمانی عەرەبیە بۆ منداڵ بەکاریە لە 2 ساڵ هەتا وەکو 9 ساڵ. یەعنی عەبدوڵڵای کوڕی عەباس ڕەزا و ڕەحمەتی ئەڵڵای لێ بێ رسول اللە صلی اللە علیه وسلم ئەم ئامۆژگاریانەیەکە هێشتا تەمەنی نەبووەتە 9 ساڵ. بۆیە عولەما فەرموون واجبە ئینسان لەو تەمەنەیە هەتاوەکو تەمەنی 9 ساڵ بە تەواوی مناڵەکەی فێری تەوحید و شیرک کردبێ، کوفر و ئیمان کردبێ، فێری تاعە و مەعسیەتی کردبێ، فێری پاک و پیسی کردبێ، فێری دروست و نادروستی کردبێ. ئەبێ ئەم بابەتانەی بۆ یەکلایی کردبێتەوە و هەوڵ بدا ئەگەر لێی نەزانێ بە تەواوی بۆی یەکلایی بکاتەوە، چونکە ئەمە پێشی ئەوترێ مومەیەز، تەمەنە تەمەنی تەمیزی پێ ئەوترێ، ئیتر ئەو مناڵە ئەزانێ خۆی پاک کاتەوە، ئەزانێ پیسی چییە، ئەزانێ پاکی چییە و ئەزانێ وردە وردە حەق چییە، بەتاڵ چییە، ئەتوانێ تێبگەیەنرێ. بۆیە رسول اللە صلی اللە علیه وسلم لەو تەمەنەیە بانگی ئەکا و پێی ئەفەرمێ انی اعلمک کلمات، فەرمێ من چەند کەلیمەیەک فێرەکەم. کەلیمە مەبەستی پێی چەند جوملەیەکە لە عیلم کە گرنگە بۆی بیزانێ و ئەگەر وابەستەی ببێ و پەیڕەوی بکا سوودی لێ بینێ. یەکەمیان پێ فەرمێ احفظ الله يحفظك، فەرمێ تۆ اللە بپارێزە جل جلاله و اللە جل جلاله تۆ ئەپارێزێ. تۆ اللە بپارێزە یعنی لە زوبان تا بیپارێزە، لە دڵ تا بیپارێزە و لە کردار تا بیپارێزە. چ زوبانێ، چ دڵێ، چ کردارێ، با هەمووی بەو شێوە بێ کە ئەو پێی ڕازیە و بیپارێزە لە هەر شتێک کە ئەو پێی ناڕازیە. پاشان کە ئەفەرمێ اللە سبحانە وتعالی بپارێزە، یعنی لە ڕووی ڕبوبیەتەوە بیپارێزە. اللە رب العالمین جل جلالە بەدیهێنەری هەموو بوونەوەرەکانە لە نەبوونەوە و خۆی خاوەنیانە و خۆی کاروباریان هەڵەسوڕێنێ. ئاوا اللە جل جلالە وەکو رب العالمین بناسە کە لە نوێژەکان تایخوێنی وەڵی الحمد لله رب العالمین، بزانە رب العالمین چییە و بە هەمان شێوە بیپارێزە لە پەرستنەکانتا لە ئولوهیەتیا، چونکە تۆ بە لا اله الا اللە هاتوویتەتە ناو ئیسلام. لا اله الا اللە یەعنی لا معبود بحق الا اللە، یەعنی هیچ شتێک شایستەی پەرستراو نییە بپەرسترێ بە حەق ئەڵڵا نەبێ جل جلاله، ئەو تاکە پەرستراوی بە حەقەوە بێ هەرەو بپەرسترێ. بۆیە بزانە پەرستن چییە و بزانە چۆنیش هەمووی یەکلایی بکەیتەوە بۆ ئەڵڵا جل جلاله. پاشان ئەڵڵا پارێزە لە ناو سیفاتەکانیا و لە کەماڵاتیا. بزانە کە اللە جل جلالە خۆی پێ ناسانووی لە قورئان و لە فەرموودە صەحیحەکانی رسول اللە صلی اللە علیه وسلم و وەکو خۆی دانی پیا بنێ و بزانە کە ئەوە لە کەماڵاتی اللە جل جلالە. ئەنجا دوا ئەو تەماشای فەرمان و قەدەغەکانی اللە بکە سبحانه وتعالی لە خۆتا جێبەجێی بکە. ئەگەر تۆ بەو شێوە بووی لە بەرامبەر اللە جل جلالە، ئەوە اللە جل جلالە تۆ ئەپارێزێ. ئەتپارێزێ مەبەستی ئەوە نیە توشی هیچ ناڕەحەتیە نابی لە ژیانتا، چونکە هیچ کەسێ بەقەر پێغەمبەران ئەبەو شێوە ئەڵای نەپاراستووە لە خۆیان، بەڵام ناڕەحەتیش کراون و عەزێتیش دراون و شەهیدیش کراون و نەخۆشیش کەوتوون و بەڵام موسیبەتیشیان توش بووە. مەبەستی ئەوەیە ئەتپارێزێ لەسەر ڕێگا ڕاستەکە تا پێیەگەیتەوە و ئەتخاتە بەهەشتەوە بۆ هەتا هەتایە لە هەموو عەزاب و ناڕەحەتیە پارێزراوە بی. پاشان پێی فەرمێتەوە احفظ اللە تجده اتجاهک، فەرمی ئەگەر تۆ بەو شێوەی باسمان کرد اللە جل جلاله بپارێزی لە خۆتا، ئەوە ئەبینی اللە سبحانه وتعالی بەردەوام ڕێنمونیتەکە، یعنی چاکە بەستیتەوە بە چاکەوە. ئەگەر تۆ لە هەموو قسەیەکتا لە هەموو کردارێکتا. وە لە هەموو بیروباوەڕێکی ناو دڵتا، هەموو خەتەرەیەکی ناو دڵتا هەست بە ڕەقابەتی اللە بکەی بەسەر خۆتەوە جل جلاله، تێبینی فەرمان و قەدەغەی اللە بکەی لە خۆتا و با وابەستەی بی، ئەوە اللە جل جلاله ڕێنمونیت ئەکا بە بەردەوامی ناکەویتە هەڵەوە، ناکەویتە کوفر و شیرکەوە، ناکەویتە نیفاقەوە. بەڵام خۆ گەر بێ ئاگا بی لە اللە جل جلاله ئەوە بەڕاستی ئەکەویتە هەموویەوە، پارێزراو نابی لە هیچ شتێ لە کوفر و شیرک و لە نیفاق و لە بیدعە و لە تاوان و لە هەموو بابەتێکی تر. لە لەفظێکی تری ئەم فەرموودەیە هاتووە لای ئیمامی ترمذی فەرمێ احفظ الله یا اعرف الله في الرخاء يعرفك في الشدة. ئەفەرمێ تۆ لەو کاتانەیە کە لە ڕەخا ئای، یەعنی لە خۆش حاڵیای، لە خۆش گوزەرانیای، لە خۆش ژیانیای، ئەڵڵا لە بیر مەکە جل جلاله. ئەگەر تۆ کەوتیتە ناڕەحەتیەکیشەوە اللە سبحانە وتعالی تۆ لەبیر ناکا، ئاگای لێتە بێ. بەڵام ئەگەر تۆ خۆشیەکانی دنیا و ناز و نیعمەتەکان و چێژەکان ئەڵڵات لەبیر بەرێتەوە و بەڕاستی ترەکەویتە ناو گێژاوەکانەوە و لە ناڕەحەتیەکانیشە اللە سبحانە وتعالی بەهاناتەوە نایە. پاشان ئەفەرمێ پێی وإذا سألت فاسأل الله. فەرمێ ویستێ هەر شتێ داوا بکەی بۆ ژیانی خۆت تۆ لە ئەڵڵای داوا بکە جل جلاله. هەر شتێ پەیوەستی پەیوەست بێ بە دنیاتەوە لە ئەڵڵای داوا کە جل جلاله و هەر شتێکیش پەیوەست بێ بە قیامەتەوە بە هەمان شێوە لە ئەڵڵای داوا بکە سبحانه وتعالی. بۆیە ئینسان ئەبێ بزانێ داخوازیەکانی پێشکەشی کێ ئەکا، پێشکەشی قەبرێک و مردوویەک و شێخێک و سەرکردەیەک و شەخسێکی نەکا، پێشکەشی ئەڵڵای کا جل جلاله لەو داوا بکا، ئیتر دوایی ما باقی وەکو وەسیلەیەک بەکاربێنێ، وەکو سەبەبێک. وێ فەرمێ ئەگەر داخوازیەکت هەبوو تۆ بەس لە ئەڵڵای داواکە جل جلاله، یەعنی فەقیری خۆت زەلیلی خۆت بەس بۆ ئەڵڵا دەربڕە، چونکە ئەڵڵا جل جلاله غەنیە و ئێمە عەبدەکان هەموومان فەقیرین بۆ ئەو. الله سبحانه وتعالى خۆی فەرمێ یا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد. فەرمێ خەڵکینەوە هەر هەمووتان فەقیرن بۆ لای اللە جل جلالە پێویستان پێیەتی ئەویش بێنیازە و غەنیە و دەوڵەمەندە بۆیە بێ ئێوە داواکاریەکانتان لەو بێ. جا ئاەتەکان فەرمێ یا ئەیها الناس هەموو خەڵکی، بۆیە ئەو کەسەشی کە تۆ چی لی داواکەی ئەویش خۆی فەقیرە بۆ لای اللە، ئێ بۆ لە اللەی داوا ناکەی کە ئەو دەوڵەمەندی هەموو دەوڵەمەندەکانە؟ بۆیە فەرمی ئەگەر داخوازیەک هەبوو لە اللە ی داوا کە. پاشان ئەفەرمێ وإذا استعنت فاستعن بالله. ئەگەر ویستێ داوای کۆمەکی بکەی لە کێی بکە؟ هەر لە اللە سبحانه وتعالی، لە غەیری اللە ی مەکە جل جلاله. چونکە هەندێک کەس هەیە بەدەم ئەڵێ إياك نستعين لە نوێژەکەیە، بەس بەخوا لە دڵ و دەروونیا ئیستیعانەی بە هەزاران کەسی ترە، بە هەزاران شتی ترە جگە لە اللە. وە لە کرداریا بە هەمان شێوە پێچەوانەکەی ئەجوڵێتەوە و ئیستیعانەی بە هەزاران کەسی تر و هەزاران شتی ترە. خەڵک هەیە ئیستیعانەی بە مردووە، هەیە بە قەبرە، هەیە بە شێخە، هەیە بە سەرکردە، هەیە بە حیزبە، هەیە بە گروپە، هەیە بە ئەنواع شت، هەیە بە پارەیە، هەیە بە دنیایە، بەو شێوەیە کە ئەوانە هەر هەمووی لە لەناوچوونان و اللە سبحانه وتعالی ئەوەل و ئاخیرە و لەناو ناچێ. بۆیە فەرمێ ئەگەر هاتوو ویست کارێ بکەی پێویستت بە پشتیوانی بوو تۆ پشت بە اللە بەستە جل جلالە، جا کارەکە هی دین بێ یا هی دنیا بێ. نوێژ و عیبادەتە هەر پێویستت بە کۆمەکی اللە هەیە، پێویستت بە کۆمەکی کەس نییە. کار و باری دنیاتە بە هەمان شێوە پێویستت بە کۆمەکی اللە هەیە سبحانە وتعالی، پێویستت بە کۆمەکی کەس نییە. ئەگەر تۆ بەو شێوە فەقیری خۆو دەرببڕی بۆ اللە جل جلالە ئەو بە فەقیری ناتهێڵێتەوە. هەر پێتە بەخشێ هەر کۆمەکیتەکا هەر یارمەتیتەیە. پاشان ئەفەرمێ رسول اللە صلی اللە علیه وسلم واعلم ان الامة اذا اجتمعوا على ان ينفعوك بشيء لن ينفعوك بشيء الا ما قد كتبه الله لك. فەرمێ چاک بزانە ئەگەر هەموو سەر زەوی کۆ ببنەوە، ئومەت لەیا مەبەستی پێی هەموو سەر زەوییە، هەمووی کۆ ببنەوە بۆ ئەوەی سوودێکێ پێ بگەیەنن، ئەگەر اللە جل جلالە نەینووسیبێ ئەو سوودە تووشێ بێ ناتوانن پێ بگەیەنن، کە نووسیبێتیشی کەس ناتوانێ نەیەڵێ پێو بگا، هەر پێ دەگا. بۆیە ئەوەی بەشی تۆیە لای اللە جل جلالە لە ناز و نیعمەت، لە سوود، لە خۆشی، لە ژیان هەر پێت ئەگا. ئەو بەشەی اللە بۆی بڕیار داوی کەس ناتوانێت لێت زەوت کا و ناشمری تا تەواوی نەکەی. رسول اللە صلی اللە علیه وسلم سێ جار سوێنە خوا لەسەر ئەوەی کە لن تموت نفس حتی تستوفی رزقها، هیچ نەفسێ نامرێ هەتاوەکو ڕزقەکەی تەواو نەکا. بۆ ئیتر پێویست ناکا ئەوەی ئەڵڵا بۆی نووسیوی کە هەر پێت ئەگا وە خۆی پێت ئەگەیەنێ تۆ بڕۆی بە زەلیلی و کۆیلایەتی و کوڕوزانە و ترسنۆکی بەدەستی بێنی و بە حەرام بەدەستی بێنی. اللە جل جلالە بۆی نووسیوی شەرعیانە هەڵسەرەوە بجوڵێرەوە لە کار و کردەوە و لە گوفتار و لە دڵ و دەروونتا اللە پارێزە پێت ئەگا بە مەعسیەت پێت ناگا. رسول الله صلی الله علیه وسلم فەرمێ فإن ما عند الله لا تنال بالمعصية، ئەو ڕزقەی لەلایەن اللە وەیە جل جلالە بڕیار دراوە بۆتان بە تاوان پێتان ناگا. دەی خەڵکێک هەیە ئەمڕۆ ئەچێ بە تاوان بەدەستی ئەخا کە ئەوەش وای لێ هیچ بەرەکەتێکی تیا نەبێ بۆی لە ژیانیا. پاشان ئەفەرمێ وە بزانە، واعلم ان الامة لو اجتمعوا على ان يضروك بشيء لن يضروك بشيء الا ما قد كتب الله كتبه الله لك. فەرمێ وە بزانە ئەگەر هەموو ئوممەت کۆ ببنەوە لەسەر ئەوەی زەرەرێکت پێ بگەیەن، زیانێکت پێ بگەیەن، ناتوانن زەرەرت پێ بگەیەن، ناتوانن زیانت پێ بگەیەن ئیلا ئەوە نەبێت کە اللە سبحانە وتعالی لەسەرتی نووسیوە. بۆیە کەواتە ئەبێت ترسی تۆش هەر لە کێ بێ؟ لە اللە بێ جل جلالە، چونکە ئەوەی ئەو نووسیبێتی تووشە ئەبێ، نەک ئەوەی خەڵک ئەیەوێت تووشی کە. خەڵکێک هەیە وا ئەزانێ کیتابەتی ئەجەلی بەدەست خەڵکێکی ترە، لە کاتێکا ئەو بابەتە اللە سبحانە وتعالی گرتوویەتی ئەستۆی خۆی و نەیداوەتە دەستی کەس. تەماشا ئەو کەلیماتانە بکە رسول اللە صلی اللە علیه وسلم مناڵێکی خوار 9 ساڵی پێ پەروەردە کرد. عەبدوڵڵای کوڕی عەباس ئامۆزایەتی، دوایی ئەبێتە چی؟ دوایی ئەبێتە موفەسیری قورئان، دوایی ئەبێتە گەورە فەقیهی ئوممەت، تا دواتر پێیان وت تەرجومان القورئان و پێی وترا حبر الامە، برەکەبی ئەم ئوممەتە. بەڕاستی مناڵ پەڕەیەکی پاکە، گەر هەوڵ بدەی هەتا وەکو 7 ساڵی بە ڕەفتارەوەی بۆ بسەلمێنی خۆت لەو کەسانە بی. ئەو ئەوە لە تۆ وەرەگرێ دواتریش لە دوای حەوت ساڵیەوە بە زوبان پێی بڵێی ئەوە لە دڵ و دەروونیا جێگیرە بێ کە بلوغی بووی تر بەو ئاڕاستەیە کارەکە. بۆیە زۆر گرنگە ئینسان بزانێ لەم ژیانەیە چۆن بژی، یعنی بەڕاستی ئەمە نەخشەڕێگای ژیانە لەم فەرموودەیە. لە لەفظەکەی ترمذیە ڕەحمەتی اللە لێ بێ پێ فەرمێ رسول الله صلی الله علیه وسلم لە دوای ئەو چەند جوملەیە ئەفەرمێ، واعلم ان ما اصابک لم یکن لیخطئک وما اخطأک لم یکن لیصیبک، فەرمێ وە بزانە هەر شتێک کە تووشێ بووە کیتابەتی اللە یە جل جلالە، اللە جل جلالە لەسەرتی نووسیوە و هەر ئەبێ تووشێ بێ، لەو دەقەیا لەو سەعاتەیا بەو شێوازە هەر ئەبێ تووشێ بێ. وە ئەفەرمێ ئەوەشی کە تووشێ نەبووە تا ئێستا لێی پارێزراوی، اللە جل جلالە نەیویستووە تووشێ بێ. وە ئازایەتی خۆ نییە کە تووشی هیچ نەبووی، وە کە تووشی بشی بووی خراپی خۆ نییە. اللە سبحانە وتعالی تۆی پێ تاقی کردووەتەوە، ئەوەی کە تووشی کردووی تۆی پێ تاقی کردووەتەوە بۆ ئەوەی عیلمی موسبەقی ئەو دەربکەوێت لە ناو مەخلوقاتە کە تۆ چ جۆرە ئینسانێکی، ئایا سابیری یاخود نا، ئایا شاکری یاخود نا. و ئیتر هەموو ئینسانەکانیش لە نێوان ئەمەیان بەم ڕۆژگارە دەرەکەوێت کە ئەهلی سەبرە یاخود نا، ئەهلی شوکرە یاخود نا، ئەهلی کوفرانە یاخود ئەهلی جەزاع، هەمووی دەرەکەوێت بەم ڕۆژگارە. تەماشای خەڵک پێی بینی، لەوانەیە خەڵک هەبێ دەیان ساڵ خۆی بگرێ لەسەر چەندین ناڕەحەتی لە ئاخیرەوە تەسلیم بێ، وابزانێ بەدەست عەبدە و ئەتوانێ خۆی لەسەر خۆی لایبا بەو تەنازولاتانەی کە ئەیکا، کە بەوەش نییە. بۆیە پێ فەرمێ بزانە ئەوەی تووشێ بووە تا ئێستا و لە ڕابردووشا تووشێ بێ، واللە جل جلالە ویستوێتی بە هەڵە بۆت نەهاتووە و هەرچیەکیش تۆ لێی پارێزراوی لە ئێستایا و لە داهاتووشا لێی پارێزراوە بی، اللە جل جلالە ویستێتی تووشێ نەبێ. بۆیە گەر هەموو دنیا کۆ بوایەتەوە تووشی ناکرد. پاشان لە هەمان لەفظا فەرمێ واعلم ان النصر مع الصبر، فەرمێ بزانە یەقینەن کە سەرکەوتن بەچی بەدەستە؟ بە سەبر. یعنی ئەگەر تۆ کەسێک بی سەبر بگری سەرەکەوی. سەبریش چییە؟ مەعنای توڕەبوون نییە، یانی توڕە نەبی. ئەگەر حەلیم بی، حەلیم بی ئەوە لە بەرامبەر غەضەبە، حلم لە بەرامبەر غەضەبە. سەبر بەو مەعنا نا، سەبر لە بەرامبەر جەزاعە. سەبریش چییە؟ کو ئیمامی ئەحمەد دەفەرمێ، ئەفەرمێ الصبر على فعل الطاعات وترک المنکرات وعلى الاقدار المؤلمە. فەرمێ سەبر ئەم سێ شتەیە. ئەوەی فەرمانی ئەڵڵایە دان بە خۆتا بگری لەسەری و جێگیر بی لەسەری بمێنیتەوە. نەک ئەمڕۆ کۆمەڵێ شتی باش بکەی بەیانی دەستی لێ هەڵگری تاقەتت لێی نەمێنێ لێی بکشێیتەوە. ئەوەی قەدەغەی ئەڵڵایە خۆ بگری لە ئاستیا تێی نەکەوی. نەک ئەمڕۆ خۆ بگری بەیانی بڵێ کورە دەبا بیکەم. کورە عالەم تێی کەوتووە با منیش تێی کەوم. سێیەمیشیان ئەفەرمێ ئەو بەڵا و ناڕەحەتیانەی تووشێ بێ لە ماڵ و سەروەت و سامانتا، لە منداڵتا، لە تەندروستیتا، لە پلە و پایەتا، لە هەر شتێکی ترا سەبری لەسەر بگری ئەوە سەبرە. ئەگەر تۆ کەسێکی وابی لە ژیانتا سەرکەوتن بەدەست هێنی. سەرکەوتن کامەیە لای تۆ؟ اللە سبحانە وتعالی فەرمێ فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز. ئەوەی لە ئاگر ڕزگاری بێ بخرێتە بەهەشتەوە سەرکەوتووە. سەرکەوتن مەعنای ئەوە نییە کە تۆ بێ هەموو دوژمنەکانت بێنیتە ژێر پێتەوە و بەرز بیتەوە. ها؟ ئەوە نییە. پێغەمبەر هەبوو ئەوەی بۆ نەکراوە. ئەگەر ئەوە سەرکەوتن بێ بڕیارە و سەر نەکەوتووە. بەس ئەوە نییە سەرکەوتن. سەرکەوتن جاری وا هەیە تۆ شەهید دەکریت و سەرکەوتووی وەکۆ سەحابەی تیرەکەیان پێوەنا. لە بەردەم سەرۆک هۆزەکەیا لە بیری ماعونە فەرمووی، فزت ورب الکعبە، وتی سەرکەوتم سوێند بە پەروەردگاری کەعبە بردمەوە. ئەوە نییە سەرکەوتن. بۆیە سەرکەوتن ئەوەیە تۆ بتوانی لەسەر فەرمانەکانی ئەڵڵا بەردەوام بی جل جلاله، لە قەدەغەکراوەکانی دوور بی سبحانه وتعالی، و لەسەر بەڵا و موسیبەت و قەدەرە ناڕەحەتەکانیش دان بە خۆتا بگری و شوکری ئەڵڵا بکەی. پاشان پێ فەرمێ وأن الفرج مع الكرب، فەرمێ وە بزانە هەموو ناڕەحەتیە دەرویەکی ڕزگاربوونی تیایە، هیچ ناڕەحەتی نییە دەروونی دەرویەکی ڕزگاربوونی تیا نەبێ. تەنانەت ئەگەر تۆ بتخەنە ناو بیرێکیشەوە دەرویەکە هەیە بۆ ڕزگاربوون، لەواچێ دەروەکە مردنێ بێ، ئیتر سەبر بگری لەسەری بچیتە بەهەشتەوە بی. ئەوە ڕزگار بوونە. بۆیە بەڕاستی هیچ ناڕەحەتیەک نییە دەرویەکی ڕزگاربوونی تیا نەبێت. ئەگەر تۆ بتوێت لە خۆتی نزیکیتەوە بەچی زیاتر بەدەستی هێنی؟ بە تەقوای اللە. ومن یتق اللە یجعل له مخرجا ویرزقه من حیث لا یحتسب ومن یتق اللە یجعل له من امره یسرا. اللە سبحانه وتعالی خۆی فەرمێ ئەوەی تەقوای اللە بکا اللە جل جلاله دەروی لێ ئەکاتەوە، ڕزگاری ئەکا لەو ناڕەحەتیانەی کە تیایەتی. وە ڕزق و ڕۆزی ئەدا، ئیتر ڕزق و ڕۆزیەکە لە دنیایا بێ یاخود لە قیامەتا بێ، جاری وا هەیە ئەمرێ و ڕزق و ڕۆزیەکەی دەرگای بەهەشتە لە قەبرەکەیا کە بۆی ئەکرێتەوە، جاری واش هەیە هەر لە دنیایا اللە جل جلاله ڕزگاریشی ئەکا و پلەشی ئەداتێ و و هێز و دەسەڵات و تواناییشی ئەداتێ وەکو یوسف. جاری واش هەیە لە گۆڕەکەیەتی و دەرگای بەهەشتی بۆ ئەکرێتەوە شەهید ئەکرێ وەکو زەکەریا و یەحیا. جاری واش هەیە لە قیامەتا کە زیندوو ئەبێتەوە اللە جل جلاله ئەیخاتە بەهەشتەوە لە جەهەنەم ڕزگاری ئەکا. پاشان ئەفەرمێ وان مع العسر یسر، ئەفەرمێ بشزانە هەموو ناڕەحەتیەک لەگەڵیا اللە جل جلاله ئاسانکاریەکی هێناوە، بەڵام تۆ ئەمەیان وریابە بزانە ئاسانکاری لە چیایە، خۆ مەدۆڕێنە دینەکە و مەدۆڕێنە. ئەگەر ئەوەت هەبێ هەموو شتێکت هەیە، ئەگەر ئەوەت نەبێ هەموو شتێکیشت هەبێ تۆ هەر بێدەسەڵاتی و هیچ شتێکت نییە و بێدەستکەوتی. ابن رجب حنبلی ئەفەرمێ کە ئەم فەرموودەیەم خوێندەوە فەرمێ نەفسم خەریک بوو با بڵێین لە سنگما دڵم دەرەچوو، ئەوەنە فەرموودەیەکی گەورە بوو بەلامەوە. چونکە ئەفەرمێ بەڕاستی دین هەمووی لەم کەلیماتانەیە کۆبووەتەوە کە رسول اللە صلی اللە علیە وسلم فێری عەبدوڵڵای کوڕی عەباسی کرد. بۆیە ئەم فەرموودەیە زۆر گەورەیە و عولەما زۆر شەرحیان کردووە، من لەبەر کەمی کاتەکە بە کورتی خستمە خزمەتی ئێوە، خۆتان ئەتوانن لە کیتابی جامع العلوم والحکم شەرحی کردووە بە دوورودرێژی بیخوێننەوە، لە مەجموعە ڕەسائیلەکەشیا هەیە شەرحێکی زۆر جوانی کردووە. ئەگەر بێت و لەو فەرموودەیە تێبگەین و بتوانین لە ژیانمانا کاری پێ بکەین، لەو قەناعەتەیام لەم سەردەمە پڕ ناڕەحەتی و ناخۆشیەیە و لەم سەردەمەیە کە پەروەردەی تیا نەماوە، کە ڕەوشتی تیا نەماوە، کە دینی تیا نەماوە، الا ما رحم ربی، تۆ توانی خۆ بپارێزی بە دینەکەتەوە. بە سەلامەتی بگەیتەوە بە اللە جل جلالە.